ئاشتی پەروەرگارتان لێبێ ئەزیزان و خۆشەویستانم لە ڤیددیۆکی تایبەت بە خزمەتتان شاد بوومەوە لەم ڤیددیۆیە باسی ئەوە ئەەکەم کە چۆن بتوانین راپۆرتێک ئامادە بکەین لە Word ەوە ئێسانێکە بۆن منە ئێمە راپۆرتێکمان هەیە ئەگەر سەیری بکەین لەم راپۆرتەیە لە لاپەڕەی یەکەم ئەوە report ی بەحسە ئەو راپۆرتانی کە قوتابی قۆناغی چوارەم راپۆرتەکە یاخود لە بۆ هەر بابەتێکی تر کە پێویستت بە راپۆرت بێ کە سیرکەین لە page number تایبەتمەندی page number لە لاپەڕەی یەکەم هیچ page number ێک نییە یعنی خاڵیە لە لاپەڕەی دووەم سەتای ئەبێتە I I 11 لە لاپەڕەی دووەم ئەبێتە I three یعنی سێ بە ڕۆمانی ڕقەمی ڕۆمانی دەست پێەکە کە ئەمە شتاوکو کۆتایی پەڕەکە abstract ەکە لێرانە ئەمانش هەر ڕۆمانین chapter ی نوێکە introduction ەکە لاپەڕە یەکە هەتا من چۆن بتوانم کە ئەم ڕاپۆرتەی خۆم دابەش بکەم بەسەر سێ page number ە لە بەشی یەکەم page number ی نەبێ بەشی دووەم page number ی ڕۆمانی هەبێ بەشی سێمیش ڕقەمی هەبێ یاخود تەنها بەشی یەکەم بەشی یەکەم ڕقەمی نەبێ بەشی دووەم دەست بە ڕقم بکە بە by default ی لێرە ئێمە Word ێکەکەینەوە کە کرمانەوە چەند page ێک دروست دەکەین کە page ەکەمان دروست کرد دێن لە بۆ دانانی page number لە لاپەڕی یەکەم بۆ نمونە من بمەوێت لە لاپەڕی یەکەم page number بکەم دێم سەرەتا شەکەم سەرەتا دێمە سەر layout دێمە سەر break next page ئستا من ئەمەم کردە next page وەکو ئەوەی کە پیشاندا تەنها بە next page layout break page next page دواتر دێمە سەر page number لە وابزانم هەر لە layout ە page number بە سیرکەین line number okay ئەوە design insert یەکێک لەوانە ئەوە page number ە سیرکەن سەیری page number کەن دەینە سەر page number بۆ منە من لە بۆ top لە بۆ سەرەوە page number دام یاخود لە بۆ خوارەوە سا من بۆ منە لە بۆ خوارەوە page number دانێ ئەگەر سەیری کەین لێرانە لاپەڕەی یەکەمە و ئەمەیان لاپەڕەی دووەمە ئێستا بە سەیرکەین لێرانە ئەوەیان ڕقم یەکە بەڵام من کە break لێرانە لە layout لێرانە کە break next page م لێدا ئەمیان بۆ section ی one ئەمیان بۆ section ی دوم بەڵام وەک لە ڕووی ڕقەمەکەوە هەر یەکەوە هەر لە ڕقەمیەکەوە دەست پێکا page ەکەم چۆن من بتوانم ئەم ڕقەمیەکە نەهێڵم ئەوە لە بەشی insert چۆن ڕقەمیەکەکە نەهێڵم okay بێمەوە سەر okay ئەمە بە لانەچێ ئازم layout ەکە دیزاین بوو okay page number ەکە بە داخل کەینەوە من ئەمە ڕەشکەمەوە okay جارێکی تر page number ەکە لێ بدەمەوە okay ئەمە page number ەکەم لێداوە بەشی دیزاین بوو لە یاد نەکەی دێن ئەوە section ی یەکەم نووسراوە ئەوە section ی دووەم کە section ی دووەمە لێرە نووسا next to prev ها previous ئەو کلیکێک لەسەر ئەمە بکە کە کلیکێکمان کرد جا وەرە سەر ئەوە ئەو یەکە ڕەشکەوە کە یەکەکەمان ڕەش کردەوە وەرە سەر page ی دووەم نووسرایە page number وەرە سەر format page numbers ئەمە هەڵبژێرە start at لە بۆ نمونە لە یەک دەست پێ بکە لە یەک دەست پێ بکە ئەمە okay ئەەکەین تا سیرکەین page ی یەکەم لاپەڕی لاپەڕی نییە page ی دووەم لاپەڕە یەکە بەڵام من ئەمەوێ بۆ نمونە ئەم لە یەک دەست پێ نەکە I I بڕوە for example دێمە سەر form format ەکەمان ئەو ڕقەمەمان ئەەکەینە بۆ نمونە I ئەم پیتی ڕۆمانیە باشە ئەمە okay ئەەکەم ئێستانێکە I I دەست پێکە ئێستا لاپەڕی یەکەمم هیچ page ێکی هیچ ڕقم number page ێکی نییە لاپەڕی دووەمم بە I ڕۆمانی دەست پێ ئەەکە بۆ نمونە من تاوەکو ئەم page ە I بۆ نمونە لەم page ەوە لەم page ەوە با بێتە ڕقم با بێتە ڕقم بە هەمان شێوە کلیکێک لێرە ئەەکەم لەم لاپەڕەیە ئەچمەوە سەر layout دێمەوە سەر break next page ەکەم ها break دێمە سەر next page بۆ من هاتمە سەر next page ئەگەر سەیری next page کەم لێرانە سیرکەم ئەوەیان بۆ ڕقم یەک ئەوە بۆ section ی سێم کە بۆ section ی سێم ساوەیان section ی سێمە من ئەتوانم ئەمیان جارێکی تر ڕەش بکەمەوە یاخود ئەتوانم ڕەشی بکەم okay لێرە ئەنا ئەویان ئەەکەمە چی ئەەکەم ئەم یەکیان دێمەوە سەر page number format page number ئەویان ئەەکەمەوە ڕقام یەک دو سێ چوار لە چەند دەست پێ بکە لە ڕقم یەک دەست پێ بکە یان دوو تۆ بە حەزی خۆت ئەوە یەک okay جا لێرە یەک یەک هاتووە بەڵام ئەتوانین ئەتوانین ئەم page ە ئەم page ە ڕەش بکەینەوە ئەوە page ێکم ڕەش کردەوە ئەوە ئەوە break ەکەی okay بزانم break م کردووە پەڕێکم لە دەست زیاد هاتووە دەی کێشێنێ من ئیش لەسەر ئەمە ئەەکەم okay ئەم ئایا ئەم ئایا لە page number ەوە بۆ منە بکەمە ڕقم لە ڕقم یەکەوە دەست پێ بکە okay ئێستا سیر کەین ئەوە ڕقم یەک ئەوە ڕقم دوو ئەوە ڕقم چوار یعنی چیم کرد من لاپەڕە یەکەمم بە خاڵی بەجێهێشت لاپەڕەی دووەمم کردمە ڕۆمانی و تاکو ئەو لاپەڕەی کە من حەزم لێ لاپەڕەی دووەم کە بەشی سێم کردمە ڕقم یەک دوو سێ ئەوە بەشی introduction ەکە لە introduction ەکەوە دەبێ ڕقم بێ ئەوە بە کورتی باسی چی بوو باسی کردداری ئەوەی کە من چۆن بتوانم page number دابنێ ئەویش وتمان سێ شت هەیە لەو لاپەڕی کە ئەتەوێ ڕقەمی تیانە بدێ سەر layout ەکە بدێ سەر برێز break next page ەکەی کە next page ت کرد دێتە سەر ئێرانە ڕقم دا ئەنیت page number ەکەی خۆت دا ئەنیت دواتر کە ئەوەت کرد دەیتە سەر ئەو لاپەڕێکە بتەوێ ڕۆمانی بێ ڕۆمانیەکە ئەوش کە بتەوێ ڕقم بێ ڕقم لەم ڤیددیوە دەینە کۆتایی ڤیددیوەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و بەختەوەر.